ئەمڕۆ لە دەربانی شکۆڵین لە شاخش نروێت ناوچەیەکی گژیداری بەڕووە بۆ قارچکات میزای قارچکە یانە ناکاو ئەم قارچکەم بینی قارچێکی سپی جوان لەژێر ئەم خۆڵایە پێم وایە زۆر جوان و ناسکە چوار دۆرەکەی هەڵەکەنی تاوگەین بە ئەسڵەکەی ئەم قارچکانە زۆر گەورم هەنوەکێکی 3 کیلۆ 4 کیلۆ 5 کیلۆ تاکونیوە 20 تا نزیکەی 5 کیلۆ 6 کیلۆ چون بەتایبەتی لە منطقەی هۆرامان لەگەڵ منطقەی باڵەکایەتیە بونێتیان هەیە مانە زۆرن قەبارەیەکی گەورە جوانیان هەیە شوێنی ئەگرن تاکونی سێچەند جوان ئەوە قارچکە هەرچێکی زۆر سەرڕاکێش و جوان لەم دوژ